ژن ئازادی ئەو دروشمەی سنوور و ئایدیا جیاوازەکانی تێپەڕاند. ڕەنگە خۆ پیشانجانەکانی گەلانی ئێران باشترین دەواازە بێت بۆ ئەوەی جارێکی تر دروشمی ژن ژیان ئازادی ڕۆحی بەبەرداکرابێتەوە و لە فەرهەنگی خەباتی گەلان و ژنانی نەتەوەکانی تردا زیندوو بێتەوە سزای هەموو سنوورەکانی جیهان ببڕێت و ئاسمانی نەتەوە و جوگرافیای جیاوازی نەناسێت. بەڵام ئەوەی جێگای سەرنجە بەشێکی زۆری خەڵک ئاگاداری سەرهەڵدانی ئەم دروشمەنین و پرسیاری زۆرینەی هاوڵاتیان لە ئێستادا ئەوەیە کە مێژووی ئەم دروشمە چی و لەکوێ سەری هەڵداوە و بنچینی ئەم چمکە لە چیەوە هاتووە. مێژووی دروشمی ژن ژیان ئازادی کە بە کرمانجی ژن ژیان ئازادی پێدەڵێن بۆ یەکەمجار لە ساڵی 1970 لەلایەن ژنانی وڵات پارێزی کوردستان کە وەکو لقی ژنانی پارتی کرێکارانی کوردستان پاکەکە لە باکووری کوردستان و تورکیا چالاکی دەکرد سەری هەڵدا. ئەم ڕێکخراوەی ژنان کە لە چوارچێوەی فەلسەفەی عەبدوڵڵا ئۆجەلان لە بەرجەستەکردنی ڕۆڵی ژن بۆ داخوازی مافی ژنانی کورد خەباتی دەکرد، پشتی بەو تێزەی ئۆجەلانی ڕابەری زیندانی کراوی پەکەکە دەبەست کە پێی وایە ئازادی کۆمەلگا بە ئازادی ژن بەستراوەتەوە. هاوکات ژن وەکو یەکەم کۆمەڵی بە کۆیلەکراو لە مێژوودا ناو دەبات و لە ساڵی 1990دا ئایدۆلۆژیای ڕزگاری ژنی خستۆتە ڕوو ڕایگەیاندووە کە تا ژن ئازاد نەکرێت کۆمەلگا ئازاد نابێت. دواتر ئەم دروشمی لە ساڵی 1995 لەلایەن دایکانی شەممە بەکارهێنرا. ئەمانە کۆمەڵە ژنێک بوون کە هەموو شەممەیەک دش بە بێسەر و شوێنکردنی زۆرەملەی ڕۆڵەکانیان لەلایەن حکوومەتی تورکیا لە ناوەندی شاری ئیستەنبوڵ دەستیان بە چالاکی و ناڕەزایەتی کردووە و ڕایانگەاند تا بە کوژانی کوڕەکانیان نەدۆزرێتەوە دەست لە چالاکیەکانیان هەڵناگرن. لە ڕۆژئاوای کوردستانیش ئەم دروشمە لە ساڵی 2012 بۆ دروشمی سەرەکی شۆڕش و لە ساڵی 2014 ژنان و کچانی ئازادی خواست لە جی چەکدارانی داعش بەرزیان کردەوە شەڕی ئەو ڕێکخراو تیرۆریستیان پێکرد و دروشمەکەیان کردە سومبلی شۆڕشی فەمینیستی ژنان و ناوی ڕۆژئاوای لەگەڵ ئەم دروشمە پێکەوە گرێدایەوە. لەو ساڵە بەدواوە بەرزەوام لەلایەن جوڵانەوە و بزافە فێمینیستیەکانەوە لە ناوچە جیاجیەکانی جیهان ئەم دروشمە زیندوو دەکرێتەوە و بەکاردێت. بە شێوەیەک لە 25 تشرینی دووەمی 2015دا ئەم دروشمە لەو گردبوونانەوەدا بەکاردەهات کە بە بۆنەی ڕۆژی جیهانی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ژنان لە چەند وڵاتێکی ئەوروپا بەڕێوە چوو. لە ساڵی 2010 لە کاتی نمایشکردنی فیلمی کچانی خۆل لە فیستیڤاڵی فیلمی کان ئەم دروشمە لەلایەن خانمە هونەرمەندە ئامادەبووەکانی هۆڵی فیستیڤاڵەکە وترایەوە. لە ئەفغانستانیش ئەم دروشمە لە 20 ئەیلولی 2022 لەلایەن ژنانی ئەفغانستان و لە گردبوونەوەیەکی ناڕەزایەتیدا بۆ پشتیوان لە ناڕەزایەتیەکانی ڕۆژهەڵاتی کوردستان و ئێران وترایەوە. هاوکات جواب بە دوای ناڕەزایەتیەکان لە سەرانسەری جیهاندا لە زۆربەی میدیا جیهانیەکانیشدا ئەم دروشمە بڵاو کراوەتە و کراوەتە مانشێتی سەرەکی. بۆ نمونە گۆڤاری لیبراسیۆنی فەڕەنسی ئەم دروشمەی لەسەر بەرگی یەکەمی ژمارە 25 ئەیلولی 2022 خۆیدا لەگەڵ وەرگێڕانی فەڕەنسی وێنەیەکی ناڕەزایەتی خەڵک لە ئێران بڵاو کردەوە. ئەوە نەبێت ئەم دروشمە هەر بەتەنها ئیلهامبەخشی شەقام بێت، بەڵکو زۆرێک لە بیرمەندار و نووسەران و ڕۆژنامەنووسان و کۆمەڵناسانی دنیاش سەرسامی خۆیان بەرامبەر ئەم دروشمە دەربڕیوە. ئەوە تا سلاڤۆ ژیژەک فەیلسوف و ڕەقنەگری بەناوبانگی سلۆڤینیا دەڵێت. ئەو ڕاپەڕینەی بە دروشمی ژن ژیان ئازادی لە دوای کوژرانی ژینە ئەمینی لە وڵاتی ئێران سەری هەڵداوە جیاوازە لەگەڵ بزوتنەوە و فێمینیزمی وڵاتانی پێشکەوتوو جە پیاو نییە. ژیژەک سەبارەت بە بۆچوونی لەسەر دروشمی ژن ژیان ئازادی جەخت لە جیاوازی نێوان ئێران و وڵاتانی ڕۆژئاوای دەکات و دەڵێت ڕەهەندی ئەو ڕاپەڕینە لەگەڵ فێمینیزمی وڵاتانی پێشکەوتوو جیاوازە. ئەوەی ئێستا لە ئێران ڕوودەدات دەبێت لە وڵاتانی ڕۆژئاواش چاوەڕێ بکرێت. لەو ڕۆژەوە پێویستە ڕۆژئاوا لە ئێرانی ئەمڕۆ فێر بێت. زن، زندگی، آزادی، پروتست.